خۆشتان باش خۆشەویستان فەرمووی لەگەڵ کەشوهەوای ئەمڕۆ هەرێمی کوردستان و بەیانی و ڕۆژانی داهاتوو و بۆ ناوچەکانی کوردستان، عێراق، وڵاتانی دراوسێ لەم بارودۆخە ناهەموارە چەند پزیشکانی بێسنوور هەموو جیهان سەرقاڵی ئەو ڤایرۆسی کۆرۆنایەن شارەزایەن و خەمخۆرانی ژینگە و کەش و ئاوهەوا هێندە ئەمانیش خەریکی ئەو گۆڕانکاریانی کەش و ئاوهەوان وەکو من ڕۆژانە قسەی لەسەرەکەم لە شوێنێک لافاو لە شوێنێک باران لە شوێنێک گەردەلود و هەورە تریشکا لە شوێنێک وشکە ساڵی لە شوێنێک بەفر ئەم گۆڕانکاریانی کە ئەبێت ئەمە من ماوەیەکی زۆرە دەبینم کاریگەری شەپۆلێک دێتە هەرێمی کوردستان و شەپۆلێک لە باشوورەوە بەڵام جوگرافیای کوردستان چی و چی کاریگەری هەیە لەسەرمان دەریای ناوەڕاست کەنداو باکوور لە زستاندا ئەو هەوا گەرموشێدارانی لە باکوور و دەریای سوورۆ دێت بۆ ناوچەکانمان ئەبێ بە باران بارین و لە هاوینیشدا سەرنج بن بەرەزینی هەواکی سیبیری سارد دێت بۆ ناوچەکانمان ئەمە ناحیەی تۆپۆگرافی جوگرافیش دەیگۆڕێت بۆ هەرێمی کوردستان دۆڵەکان شیوەکان ناوچە شاخاوەکان بە گوێرەی ئەو پلەکانی گەرما ئەگۆڕێت بۆیە ئێمە باس لە پلەکانی گەرما ئەکەین بە شێوازێک کە تۆ هەستی پێ ئەکەیت بەڵام زانستیەن ئەو ئامێری کەشناسیە کە دائەنرێت لە ناو سندووقێکی تایبەت بەخۆی و ئامێرەکانی کەشناسیش تایبەت جیاوازە بە ڕێزێک گەرمی پێوێکی زینای کڕیوەی با لەسەرمان لە پەناتەنچیەکەدای ئەنێ 56 ژەخوێنێتەوە 60 ژەخوێنێتەوە بەڵام ئامێرەکانی تایبەت بە کەشناسی گیان دوو جۆر گەرمی پێوەی گەرمی پێوی جیوەیی گەرمی پێوی کحولی کە یەکێکیان بۆ گەرمی پێوی ئاسایی و بەرزترین و نزمترین کحولیەکە بۆ نزمترین بەکار ئەهێنرێ و جیهانیش کراوە بە چەند زۆنێکەوە هەر زۆنی ئامێرێکی تایبەتی بۆ ئەنێرن بۆ ئەو ناوچانە ئەسەلای ئێمە ئەو گەرمی پێوانەی بۆ مانێت هەتا 55-60 تیایە بەڵام لە عەزیزیە ئەم شەپۆلانە کە دێتە ئەم ناوچانە مەحارەکانیان زیا ئامێرەکانیان جیا هێنی ڕتوبە هێنی پاڵەپەستۆ لێ سەرنج بن بەڕێزینە لە ئاسیا ئەو ماوەی دوو مانگە بێ من دوێنێ بەڕێزێکم ئاگادار کردەوە کە لەگەڵ خەڵکی حەیدەر ئابادا پێم وت پرسیاریان لێ بکە لە ئایلەکە بزانە ئەم بارانە وتی بەڵێ بێدەوام بەردەوامە ئەم بارانە بێلەزەت بووین بێتاقەت بووین هەورە تریشکە و لافا و ژیانمان لێتاڵ بووە یعنی ماوەی دوو مانگە زنجیرەیە پاڵەپەستۆی نزم ئەم ناوچەی گرتۆتەوە ئێستا وەرزی هەندیەکەی بۆ ئێمە هاتووە بۆ ڕۆژهەڵاتی ناوەڕاست ئەلێرەوە شەپۆلێکی وەرزی هاتۆتە ئێرە ئەم شەپۆلی گەرمایە کە دێت ئەڕوات لە چینی ئەتمۆسفیر ئەپەر لە بەرزیە کاریگەری دەمێنێتەوە لەسەر هەنێ شوێن سەرنجوان بەڕێزینە ئێوە تێتان بگێنم سەرنجەی بەزە جارێ هەورێک ئاواڕوە هەورێک ئاواڕوە ئەوە بای لە دەسەڵاتی ئامێرەکانی کەشناسیانە مانگە دەستکردەکان تەحەکوم بەو کیتلە هەواییانەواکەن ئێستا لە ئیتالیا لە ئیسپانیا لە ئەوروپا لە ئەڵمانیا پلەکانی گەرما دوێنێ ئاماژەم کرد بە ئیسلەند ئەلێ بۆ یەکەم جارە پلەکانی گەرما مام بچێتە 20 هەمووی خۆی ڕوتکردوەتەوە چۆتە سەر بەحرەکە پلەکانی گەرما 20ە ئەمەنیان پێخۆشە یان ئێم گۆڕانکاریانە کە ئەکرێ لە چینی بەرگە هەوا شارەزایان بە دواداچوونی بۆکەن بۆ خارەکانی دەزی جانەکەن بەزێ جار زۆر باشە و بەزێ جاریش بە خراپە ئەگەرێتەوە سە بۆ ئاسیا بە خراپە گەڕاوەتەوە و لافاوشتانە بەڵام لە هەواکەمان پاکژە هەواکەمان ڕێکپێکە گازە ژەهراویەکان گەردیلەکان CO2 یەکەم ئۆکسیدی کاربۆن دووەم ئۆکسیدی کاربۆن هەموو گازە ژەهراویەکان بۆ ناو چینی بەرگە هەوا نەماوە سپاس بوێتە فەرمون لەگەڵ پلەکانی گەرمایی لە ڕۆژهەڵاتی کوردستان ئێستا ورمێ 31 بە 21 پلە مەهاباد 32 بە 23 سنە 33 بە 21 کرماشان 34 بە 21 پلە خورەماوا 36 بە 19 پلە ئیلام 36 بە 23 پلەیە ئەم بەرەو خواریش بێن پلەکانی گەرما زیاتر بەرزەبێتەوە لە دەوری ئابادان و ئەهواز و ئەو ناوشانە لە باشووری کوردستان ئێستا لە هەولێر پلەکانی گەرما 39 بە 26 دهۆک 38 بە 24 سلێمانی 37 بە 24 کەرکووک 40 بە 28 هەڵەبجەی شەهید 38 بە 27 بەڕێزینە ئێستا بەڵام وردە وردە پلەکانی گەرما بەرزەبێتەوە هەتا سەعات 4ش ئەگەر هەیە پلەکانی گەرما بەرزێتەوە لە 3 بە دواوە
لاوازی که که برسترین پلیگر ما تو مارکریه. ایم امانه به انتینه که کدای انین الان 38 لقامش تو به نشاوازی که زنستیانه. بلام هست تیکراو. ریال فیل اواش بابی که اروی گرما کلیت اپ لکانی گرما علی 38 به 23 لقامش رو 36 به 25 ده حسا که کوبانی 33 به 22 افرین 32 به 19 پلی با ولاتا سوریا و لبنان و اردن پلکانی گرما برده لوان سرنج بن برز اینه که هوایی پالا پستوی برس ل قطب و لسیبریه و حتو تناوشخان اگر هی با بیانی دو بیانی و سه بیانی با ناوشخانی باکوری روش آوای ایران و روش حالاتی باکوری کردستان باران بارین بیت و بو او ناوشخانه ایستا لوان پلکانی گرما 26 به 19 ارزگون 26 به 15 آمد 34 به 21 درسیم 26 به 16 سیباز 27 به 16 پلی ایستا پلکانی گرما بوی آوا کشو آوا هوا خوشم لولاتانی پایتختی دراوسی هرمی کردستان هرم ایستا لحولیر 39 به 26 تهران 33 به 26 دوبی 40 به 34 بغداد 42 به 30 امرو 52 تو مارکلیه لباشوری عراق کپلکانی گرما لنجف و کربلا برو خواهد تایتا و اماره ناصریه کود بصره پلکانی گرما اکیتا پنج دیمشق اکیتا 34 به 21 انقره 28 به 16 اده او اتبا پلکانی گرما بو اوروپا استا لم ناو شانه دا ل ناو و ل ناو وی روشالاتی بله روسیا سرنجبن کاریگری شپوله که چونه لسر او ناوچانه روشالات ناورات لستوکولم 19 به 11 برلین 22 به 12 لندن 13 به 11 پاریس 18 به 14 وینا 23 به 16 اسینا 30 به 22 استبزان روشی کشو او هوای موسکو چونه کشو او این خوشه کامل شداد من لگل ل موسکو و بیانی باش کامل کشو آو هوای موسکو چونه دا روبری چونه ل موسکو باران بارین هی ل هنی شوی نه پلکانی گرما برزو ل هنی شوی نه نزمه تا چن اما با کشو هوا ل باره بله بیانی باش شیخ تاراب راستی اف هفته که شپول سار روژاوای روسی وگرتیه او حتی نهاج راد وسته او تی پیش بینی کرین که هیچ هفته که جد دیسا اف شپول سار به باران و به شلی ده راوسته ده بکو هفته که دن کشو هوا بگوهره روسیا گلک جاران یعنی مروف دکاره بیجه سالک دو سال ده نوبین سالک دو سال ده هر تیم دوستا سالا که بشلی و باران سالا که به گرمای درواز و این سال جی همان دور گهشتی سالا که بشلی یعنی لماسکو و ام دست بگرین او هفته کو پلی گرمی 16 به 22 راوستیه یا او چه هفتام هفته کو به وی آوائی بردوام ده به لگور چاودیران کش هوایی او پسپورن کش هوایی او یک صدمه وی اوه که شپوله که هر تمجی با گرمایی پویستی جی باشوره و دوارزین هاوینه ده بگیشته روسیه به تایبتی و روژاوه روسیه بلام اف شپوله که جی روشلات جی آلی قزاقستانه و حتی البر چیه این اورالی راوستیه لو ماجی هوای سار حتی هفته که ده لطوایه ارده بله روژاوه روسیه یعنی بش اوروپای روسیه راوسته بلام لبلام برام بروی لسیبیریه کش بله. هوایی که پل گرم در باز دو بدن ماوی هفته که بایه حتی جبروی هشکایی و شوات شوات لدارستانان کتیه و دارستانان سیبیریه دیم دشاوتن و احتمالا پیش ده هفته که ده انجام باران ده دبکو او سپاس بو کامل شداد بو زانیاری کانی سبارت بر روش کشو آهوای اوروپا بر زینه او که پیامیر من آگا داری کدین گوران کاری زور روی داوالا سر تا سری چینی اتموسفیر کم رو بیتی آجی برو باشتیش ارون انشالله حتا دیمو خزمتان لخوشی آبرد.